ڕێدان ژنێک لە هەولێر ناخدەهەژێنێت. بە گەرمای نیوەڕۆ لە ناو کۆڵانێکدا فڕێدراوە. کڕۆکشی گەورەی هەیە و کەس لە خۆی ناگرێت. لە ڤیدۆیەکدا کە لە تۆڕە کۆمەڵاتیەکاندا بڵاو کراوەتەوە، تیایدا ژنێکی بەتەمەن بە گەرمای نیوەڕۆ لە ناو کۆڵانێکدا فڕێدراوە و کەس ناچێت بەلایدا. بە گوێرەی زانیاریەکان ڤیدۆکە لەگەڕێکی ژین لە شاری هەولێر تۆمار کراوە. ژنەکە تەمەنی هەیە و کچوو کوڕەکانی گەورن، بەڵام کەسیان ئامادە نین بیگرنە خۆیان و فڕێیانداوە. وەکو لەو ڤیدۆی بڵاو کراوەتەوە دەردەکەوێت ژنەکە پێڵاوی لە پێدا نییە و پێی پەتیە. ئەوەندە گەرما لێی داوە توانای نییە هەستێتە سەر پێیەکانی بەباشی ڕێ بکات. بڵاوبوونەوەم ڤیدۆیە خەڵکی تووڕە کردووە و زۆربەی و کۆمنتانەی بۆ ئەم ڤیدۆیە هاتوون ئەوەیە: مرۆڤایەتی لە کوردستان نەماوە و منداڵ ڕێزی دایک و باوکی لەلان نەماوە و شیرازەی خێزان و کۆمەلگا بە شێوەیەک تێکچووە بە هیچ چاک نابێتەوە. ئەوە جێگەی سەرنجی شاوەیە ئەو هەموو ڕێکخراوی مافی مرۆڤ و ژنانایە لە هەرێمی کوردستان و پارەی زەبەلاحیان بۆ خەرج دەکرێت، بەڵام تاوەکو ئێستا هیچ لایەنێک لەسەر ئەو ڤیدۆیە نەهاتووەتە دەنگ و هیچ هەڵوێستێکیشیان نەبووە.